باجێرەی زانیارەکانی کێنێن و بڕیارە لە چەند ڕۆژی داهاتوودا وەفدێکی باڵای یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی لایەنە سیاسیەکان بکات لە هەرێمی کوردستان. بۆ وەرگرتنی زانیاری زیاتر سەبارەت بەم پرسە دەستمەلای پەیامنێرمان بڕیارنامەی بڕیار سڵاوت دەبێت زانیاری دەربارەی ئەو پرسە بۆ بینەرانی کێنێن بخەیتەوە. بەڵام کاتتان باش. دیارە ئەم هەفتەیە هەفتەیەکی گەرم دەبێت لەبارەی ئەو کۆبوونەوە زنجیرە کۆبوونەوە سیاسیانەی کە لە هەرێمی کوردستان دەکرێن بە تایبەتی بەشێکی کۆبوونەوەکان پشکی شێری بەر سلێمانی دەکەوێت. مەسەلەن لە ناویدا هاتنی وەفدی پارتی دیموکراتی کوردستانە بۆ لای هێز و لایەنە سیاسیەکان بۆ گفتوگوکانی دەستپێکردنی گفتوگۆ ڕەسمیەکان بۆ پێکهێنانی کابینەی نۆهەمی حکومەتی هەرێمی کوردستان. و لە پاڵیدا دەستپێکی گفتوگۆکردنی هێز و لایەنە سیاسیەکانە بێ بۆ مەسەلەی با بڵێن ئەو پێکەوە کارکردنی کە لە هەرێمی کوردستان بڕیارە لە حکومەتێکی ئیتلافیدا ڕەنگدانەوەی هەبێ. بۆ ئەمە بەپێی زانیارەکانی ئێمە لە دوا کۆبوونەوەی مەکتەبی سیاسی یەکێتیە بڕیار دراوە لە دوای کۆبوونەوەکان تەمان لەگەڵ پارتیە لە ڕۆژانی داهاتوودا ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی کۆبێتەوە. لەوێ وەفدێک تەشکیل لەکرێ وفدەکا وەفدێکی نۆکەسیە بێت لە ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی ئەم وەفدانە بورام ئەندامانە کە لە وەفدی یەکێتی نیشتمانی کوردستان دەبن دەچنە لای لایەنەکان گفتوگۆ دەکەن. ئەو ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی کە بە ئێمەی ڕاگەیاند وەکو سەرچاوە گوتی گفتوگۆکانی ئێمە بۆ کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان دەبێت. کاتێ من پرسیارم لێ کرد کە حزبی ڕاستپێدا و بۆ کابینەی نۆهەمی حکومەتی هەرێمی کوردستان پارتی دیموکراتی کوردستان دەبێت بەپێی بەرکەوتەی انتخابیەکە ئەوەی ئەوە لەسەر چ بنەمایەک دەبێت. وتی ئێمە چەند پێشنیازێک مانەیە کە ئەم حکومەتی ئیتلافی کە باز دەکرێت لەسەر چ بنەمایە گفتوگۆ ڕەسمیەکانی دەست پێ بکە. پێشنیازەکانی یەکێتی بۆ پێکهێنانی ئەم حکومەتە با بڵێن کامانە بکرێنە خاڵ و پێوەر بۆ بەشداریکردنی ئەم هێز و لایەنە سیاسیانە. و لە پاڵیدا بڕیارە لە دوای کۆبوونەوەکەی ئەنجومەنی سەرکردایەتی کە لە چەند ڕۆژی داهاتوو ئاکرێ یەکێتی نیشتیمانی کوردستان هەر لەو چەند ڕۆژەی تر داهاتوودا لە سلێمانی سەردانی مەکتەبی سیاسی یەکگرتووی ئیسلامی کوردستانەکە، هەر لە سلێمانی سەردانی ئەنجومەنی سیاسی کۆمەڵی ئیسلامی کوردستانەکە دواتر کۆبوونەوەکان درێژەی دەبێت بۆ لای هێز و لایەنە سیاسیەکانی تر. ئەوەندەی ئمە زانیاریمان هەبێت لە ناوەڕاستی ئەم هەفتەی هاواتە لە دوو ڕۆژی داهاتوودا ئەو وەفدەی بە سەرۆکاتی ئازاد بەرواری پێکهاتووە لە پارتی دیموکراتی کوردستان بۆ دەستپێکردنی گفتوگۆ ڕەسمیەکانی کابینەی نۆهەمی حکومەتی هەرێمی کوردستان دێتە سلێمانی. بەڵام ئەم جارە کۆبوونەوەکەی فراوانتر دەبێت. جیا لە بزووتنەوەی گۆڕانی یەکێتی نیشتمانی کوردستانیش لەگەڵ هەندێک هێز و لایەنی سیاسی تر کۆ بێتەوە. کۆبوونەوەکەش دەستپێکی کۆبوونەوە ڕەسمیەکانە بێت بۆ کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان. پارتی بە دوو ئامانج ئەم سەردانەکە ئامانجێکانەوەیە ڕێکەوتنێکی سەرەتایی بکرێت لەبارەی پێکهێنانی کابینەی نوێی حکومەت. بەڵام سەرەتا جاری یەکەم هەڵبژاردنی دەستەی سەرۆکاتی پەڕەمانی کوردستان بێ، لە جاری دووەمیشا قسەکردن بێ لەسەر ڕێکەوتن بۆ هەمواری یاسای سەرۆکاتی هەرێمی کوردستان و کاراکردنەوەی دامەزراوەی سەرۆکاتی هەرێم و ڕێکەوتن لەسەر سیستمی حکومڕانی. ئەکرێت ئێمە لە گەشتەکانی داهاتوودا زانیاری زیاتر وەکرم و لێدوانی ڕەسمی لە مەکتەبی سیاسی یەکێتی نیشتمانی کوردستان ئامانجی سەردانەکان لەسەر ڕۆژی داهاتوودا بۆ لای هێز و لایەنە سیاسیەکان چی بێ و سەردانی ڕەسمی پارتی دیموکراتی کوردستان لەسەر ڕۆژی داهاتوودا کە لە سلێمانی دیکا سەردانەکان بۆ لای چ و چێ دەبێت. بەڵێ، سوپاس بۆ بڕیارنامەی پەیامنێرمان لە شاری سلێمانی. سوپاس بۆ